وأقول بصراحة بأن هناك سەرۆکی فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی لە پەرلەمانی عێراق ڕاگەیەندراوێک لە سەرموچەو بودجەی پێشمەرگە بڵاو دەکاتەوە و داوا لە پارتی و یەکێتی دەکا لە بری ئەوەی ئەو هەموو وەفدە باڵایە بۆ پۆستەکانیان ڕەوانەی بەغدای دەکەن وەفدێکیش بنێرن بۆ پێشمەرگە و قوتی خەڵکی. بە پێی ڕاگەیەندراوێک کە لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبوک بڵاوی کردوتەوە، ئەحمەدی حاجی ڕەشید سەرۆکی فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی لە پەرلەمانی عێراق ئاشکرای کردووە لە پرۆژەیاسای بودجەی ساڵی داهاتوو پشکی پێشمەرگە لە بودجەی وەزارەتی بەرگری عێراق دادەنرێت بە بڕی 37 ملیار دینار مانگانە بە کۆی گشتی دەکاتە 444 ملیار دینار، بەڵام تەنها دەستگای دژە تیرۆری عێراق کە 12,000 چەکدارە بڕی 738 ملیار دینار و 91,187,000 بۆ تەرخان دەکرێت. هەروەها ژمارەی چەکدارەکانی حەشتی شەعبی کە لە بودجەدا پەسەند کراوە بە 122,000 چەکدار بڕی 2 تریلیۆن و 98 ملیار و 290 ملیۆن و 470,000 دیناری بۆ تەرخان کراوە. لەلایەکی دیکەوە وەزارەتی بەرگری فیدراڵ بڕی 7 تریلیۆن و 805 ملیار و 284 ملیۆن و 700,000 دیناری بۆ تەرخان کراوە کە سەرژمێریان تەنها 184,000 کەسە. ئەحمەدی حاجی ڕەشید ئاماژەی بۆ وەش کردووە لە نێوان چەندین ئاماردا تاوەکو ئێستا نازانێت سەرژمێری پێشمەرگە چەندە و کامەیان ڕاستە. بۆ پێی بەپێی لێدوانی شارەزایەکی ئابووری کە لە وەزارەتی دارایی و ئابووری دەوامی دەکرد، ژمارەی موچەخۆرانی وەزارەتی پێشمەرگە 432,000 کەسن، بەڵام بەپێی سەرژمێری بایۆمەتریەکەی حکوومەتی هەرێم بێ ژمارەی پێشمەرگە 266,000 کەسە. هاوکات بەپێی دەنگدانی تایبەت بێ کە لەم هەڵبژاردننی پەرلەمانی کوردستانەدا ئەنجامدرا 170,000 کەسن. ئەمە جگەلەوەی بەپێی تەخمین و خەمڵاندنی عێراق بێ ژمارەی پێشمەرگە 45,000 کەسن. لە کۆتایی ڕاگەیەندراوەکەیدا ئەحمەدی حاجی ڕەشید دەڵێ بە تەنها پارەی تەرخانکراو بۆ حەشتی شەعبی وەزارەتی بەرگری 9 تریلیۆن و 963 ملیار و 575 ملیۆن و 170,000 دینارە. سەرۆکی فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی هەریەک لە پارتی و یەکێتی بە بەرپرسیاری سەرەکی کێشەکانی بودجە و موچەی هێزەکانی پێشمەرگە دەزانێت و داوایان لێ دەکات لە بری شەڕی وەرگرتنی پۆستە باڵاکانی عێراق 2 وەفدیش بنێرن بۆ ئەوەی خەمێکی پشکی پێشمەرگە بخۆن لە بودجەی ساڵی نوێ لە حکوومەتی عێراق.